یەکەم شەڕ تەواو بوو لە بەیانیەوە هەتا ئێوارە شەڕ بووە وتفنى الشرطة ئەو جەماعەتەشی کە خوێنیان خواردبوو کەسیان نەگەڕێنەوە پێغەمبەر صلی اللە علیه و سلم هەر هەمووی تیاچن یەکێکی ناگەڕێتەوە وەعدەکەی خۆیان نەبەنە سەر هەر هەموو شەڕی مردنەکەن لەگەڵ بەرامبەرەکەیانە کەسی ناگەڕێتەوە پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرمی وتفنى الشرطة ئەو جەماعەتەی شەرتەکەیان کردبوو کەسی ناگەڕێنەوە هەمووی شەهید دەبێت ئەم جارەیان شەوی دووهەم ثم يشترط المسلمون شرطة للموت ئەم جارەیان کۆمەڵێکی تر پەیمانی مردنە بەستن کەوا نەگەڕێنەوە لا ترجع إلا غالبا یا ئەبێ سەرکەوین یان ناگەڕینەوە فيقتتلون حتى يحجز بينهم الليل بۆ ڕۆژی دووەم شەڕەکەن حتا بێ بە ئێوارە و دنیا تاریکە بێ فيفيء هؤلاء وهؤلاء كل غير غالب هەردوو لا گەڕێنەوە بۆ بنکەکانی خۆیان هیچیان ئەم جارەشیان سەرنەکەوتون لە ڕۆژی دووەمی ئەو شەڕەیان وتفنى الشرطة ئەم جارەش ئەوانەی کە وەعدی مردن و پەیمانی مردنیان کردبوو لە پێناوی خۆیان نەگەڕێنەوە ئەوانیش هەر هەموو بە شەهیدی گەیشتن هیچی نەگەڕایەوە شەوی سێهەم پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمی ثم يشترط المسلمون شرطة للموت لا ترجع إلا غالبا کۆمەڵێکی تر وەعدی مردنێ پەیمانێن کەوا یاخوا سەریان بخا یاخود نەگەڕێنەوە فيقتتلون حتى يمسوا هەتا ئەبێتەوە بە ئێوارە ئەمانە شەڕەکەن فيفيء هؤلاء وهؤلاء كل غير غالب هەردوو لاگەڕێنەوە بنکەکانی خۆیان هیچ لایەکیان سەر نەکەوتون وتفنى الشرطة بۆ جاری سێهەم ئەوانەی کە بەیعەتی مردنیان کردبوو کە نەگەڕێنەوە لە پێناوی خوایە هەتا شەهیدە بن کەسی ناگەڕێتەوە ئەم جارەیان پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمی فاذا كان اليوم الرابع کە بوو بە ڕۆژی چوارەم چاوتان لێ پێغەمبەر صلی الله علیه و سلم ڕۆژ بە ڕۆژی شەڕەکە بازەکە مفرداتی شەڕەکە ڕۆژمێری شەڕەکە بۆ بازەکە چی تیا ڕوەدا بە شەو چییە بێ و چ قەرارێکە دەن بە ڕۆژ چی ڕوئەدا ئەفەرمێ لە ڕۆژی چوارەما فاذا كان اليوم الرابع لە ڕۆژی چوارەما نهد إليهم بقية أهل الإسلام ئەوەی کە ماوەتەوە لە ئەهلی ئیسلام لێیان ڕائەپەڕن بۆیان ڕائەپەڕن فیجعل اللە الدبرة علیهم ئەم جارە خوا دوژمنەکان ئەشکێنێت فیقتلون مقتلة یاخود فیقتلون مقتلة إما قال لا يرى مثلها وإما قال لم يرى مثلها ئەفەرمێ کوشتارێکیان لێ ئەکەن پێغەمبەر صلی الله علیه و سلم ئەڵێ یا فەرمووی پێشتر شتی وا قەت نەبینراوە یا فەرمووی قەت جارێکە شتی وا نابینرێت ئەڵێ پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی کوشتارێک لە ڕۆمەکەن یاخود کوشتارێک ڕووەدا لە نێوان هەردوو لایەنە کە هەرگیز پێشتر شتی وا نەبینراوە یاخود هەرگیزا هەرگیز جارێکە شتی وا نابینرێتەوە حتى إن الطائر ليمر بجنباتهم فما يخلفهم حتى يخر ميتا پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی تەنانەت تەیر لە نزیک شەڕەکەوە ڕوا لە نزیک ئاسمانی شەڕەکەوە تێپەڕێ ئەکەوێتە خوارەوە ئەمرێ جا بزانە زەڕیە کیمیاییە ساڕوخە چییە ئەفەرموێ تەیر تەیر حتى يم حتى إن الطائر تەنانەت تەیر باڵندە ليمر بجنباتهم لە نزیکیانەوە تێپەڕێ لە لێواری ئەو شەڕەوە تێئەپەڕێت فما يخلفهم حتى يخر ميتا تێناپەڕێ لە ساحەی شەڕەکە کەوتە خوارەوە تەیرەکە ژەمرێ پێغەمبەر صلی الله علیه و سلم فەرموێ فيتعادى بنو الأب كانوا مئة فلا يجدون بقي منهم إلا الرجل الواحد نەوەی یەک بەرەباب سەد نەفەر بوون لەو شەڕەیە کە بەشداریان کردووە کە سەیرەکەن یەک نەفەریان ماوەتەوە ئەم مەنگە کوشتارەکە گەورەیە بە لە موسڵمانەکان جا پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی فبأي غنیمة یفرح او أي میراث یقسم جا ئەو قەیرا سەریش کەوتنەڵە بەڵام دڵیان بەچی خۆش بێ بە چ غەنیمەیەک نە دڵیان بە غەنیمە خۆشە نە میراتیش بەژەکرێ ئەمەندە کوشراوە لە موسڵمانەکانیش بەڵام ئاخری هەر سەرکەوتن بەسەر ڕۆمە ڕۆم لەویا شکا ڕووبەڕووبوونەوەی گەورەترین سوپا ئەبنەوە گەورەترین شەڕێک لە دنیاە لە مێژووی مرۆڤایەتە کە بەرپا بێ ئەو کاتە ڕوئەدات وەخوای گەورە سەریانە خاتیان لەو شەڕێ.